بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین محمد وعلی آله وصحبه اجمعین. بەڕێزان و خۆشەویستان، ئەمڕۆ باسی کەڕاهەتی بەڕۆژی بوون لە یوم الشک وەکو لە متنەکەی هاتووە، ویکرە صوم یوم الشک الا ان یوافق عادە له. مصنف، ساحێبی مەتن، ئەبو شوجاع ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ، مەکڕوهە بەڕۆژوو بوونی ڕۆژی گومان، ڕۆژی گومان یوم الشک چیە؟ ئەو ڕۆژەیە کە بڕیار نەدراوە ڕەمەزانە یان نا، یانی هێشتا یەکلا نەبووتەوە ڕەمەزانە یان ڕەمەزان نیە، خەڵ ئیمام یانی دەوڵەت بڕیاری نەداوە، قازی بڕیاری نەداوە بەڕۆژی بی، خەڵک تەنها شایەت نەبووە بەڕۆژوون، مانگ نەدیتراوە بەڕۆژوو بوون، خەڵک هەندێک دەڵێن ڕەمەزانە، هەندێک دەڵێن ڕەمەزان نییە، یان هەندێک دەڵێن مانگ دیتراوە بەڵام مستمسکان شەرعی نە، بەڕۆژی بوونی ئەو ڕۆژەی پێ دەگوترێ یوم الشک. ساحیبی مەتن دەفەرمێ ئەو ڕۆژە مەکروهە بەڕۆژوبوونی چونکە دیار نیە ڕەمەزانە یان ڕەمەزان نیە، یان نیەتەکەی موعەلەق دەبیتن تەنها بۆ کەسێک، بۆ کەسێک مەکروه نیە عادەتی وابێ بەردەوام بەڕۆژی بی. خۆشەویستان ئەوە لە مەتنەکەی بەو نەوعە هاتیە، بەڵام ئەگەر لە مینهاج الطالبین نەوەوی ڕەحمەتی خوای لێ بێتن و قەولی موعتەمەد لە مەزهەبی شافعی بەڕۆژی بوونی یوم الشک حەڕام بۆ ئەو کەسەی عادەتی نەبیتن، یانی کە ئێستا ڕووی دەکەینەوە بە حەڕام دانرایە، کە لەبەرئەوەی فەرموودەی پێغەمبەر هەیە صلی اللە علیە وسلم دەفەرمێ، من صام یوم الشک فقد عصی ابا القاسم، هەر کەسێک ڕۆژی شەک، یوم الشک، بە ڕۆژی بوو ئەو لە ابا القاسم عاسێ بووە، یانی لە فەرمانی ئەو لای داوە، ابا القاسم کونیەی پێغەمبەری خوا بووە صلی اللە علیه وسلم، دەبی وریا بین یانی حەڕامە. هەروەها تەمەشا بکەین خۆشەویستان، بەڕۆژبوونی یوم الشک چۆن عادەت یان دەبێتە عادەتێک بۆ ئەو کەسەی کە لە کەڕەهاتەکە دەربچێتن؟ ئەگەر ئەو کەسە لەو کەسانە بوو کە ساڵەکەی هەموو بە ڕۆژی دەبوو ئەوە بۆی حەڕام نییە. وە کەسەکە لەو کەسانە بوو هەموو دووشەم و پێنجشەمان بە ڕۆژی دەبوو، دووشەم و پێنجشەم کەوتە ڕۆژی یوم الشک ئەو تێدا بە ڕۆژی بوو بۆی حەڕام نییە. بەڵام لە هەر لە دوای نیوەی شەعبانەوە کەڕاهەت دەست پێ دەکاتن، کەڕاهەت دەست پێ دەکاتن، وەکو پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموویەتی، اذا انتصف شعبان فلا تصوموا، ئەگەر شەعبان بە نیوە بوو ئیتر ئەو کەسەی کە هیچ سوننەتان ناگری یان پابەند نیە بە سوننەتان با سوننەتان نەگریتن بۆ ئەوەی بێ هێز نەبێ بۆ ڕەمەزان بە توندی بنێتەوە و خاو نەبێتەوە بێ تاقەت نەبیتن. بەڵام خۆشەویستان ئەوە سەبارەت بە ڕۆژی سوننەتە، بەڵام بە ڕۆژی بوون کەسێک قەزای لەسەر بوو، قەرداری ڕەمەزانی لەسەر بوو، کەسێک کەفارەتی لەسەر بوو، کەسێک نەزری لەسەر بوو، ئەوانە دەتوانن بە ڕۆژی بن، بەڵام ڕۆژی سوننەت مەکروهە. حەزرەتی عائیشە ڕەزای خوای لێ بێت دەفەرمێ، کان یکون علی الصوم من رمضان فما استطیع ان اقضیه الا فی شعبان، هەندێک جار قەردی ڕەمەزانم لەسەر دەبوو، حەزرەتی عائیشە دەفەرمێ لە ڕەمەزانێ قەردم لەکەوتە سەر، یانی ئافرەتە کەوتیتە بێ نوێژی ڕۆژی فەوتای، دەفەرمێ قەردی ڕەمەزانم دەکەوتە سەر، نەمدەتوانی ئەو قەردەی بگرمەوە، لەبەر مەشغولی، لەبەر خزمەتی پێغەمبەر، لەبەر مێوانداری پێغەمبەر صلی اللە علیە وسلم، ئیلا لە شەعبانێ، لە شەعبانێ پێغەمبەر صلی اللە علیە وسلم بە ڕۆژوو دەبوو، منیش ئەو ڕۆژە سوننەتی دەگرت، منیش بە ڕۆژوو دەبووم و ڕۆژووەکانی خۆم قەزا دەکردەوە. کەواتە ئەوەی قەرداری ڕەمەزانی لەسەرە، ئەوەی کەفارەتی لەسەرە، ئەوەی نەزری لەسەرە، ئەوە دەتوانیتن لە شەعبانێش ڕۆژووکانی خۆی قەزا بکاتەوە، بەڵام تەنها لە دوای نیوەی شەعبانێ کەڕاهەت لە بۆ ئەو کەسەیە عادەتی سوننەتی نییە و دەستی سوننەتەکان داوێتە ئەو کاتە. تەبعی تەنها باسی یەک ڕۆژی کردیە، جومعەش بەتەنێ بەڕۆژبوون مەکروهە، بەڕۆژبوونی شەممە بەتەنێ مەکروهە، بەڕۆژبوونی یەک شەممە بەتەنێ مەکروهە، چونکە فەرموودەی پێغەمبەری صلی اللە علیە وسلم لەسەرە، پێغەمبەر نەهی کردیە لەو ڕۆژانە ئینسان بەڕۆژی بی. وە حالەتێکی ترمان هەیە لە یوم الشک، ئەگەر کابرا، یانی چۆن؟ ئیمام نەوەوی لەمە ڕوون دەکاتەوە ئەگەر کابرا پێش نیوەی یانی لە پازدەی بە ڕۆژی بوو لە پازدەی بە ڕۆژی بوو دروستە 16 و 17 و 18 ئەوانەش لە دوو یەک بگری هەتا دەگاتە یوم الشک بەڵام ئەگەر پێش پازدەی یانی پازدەی بە ڕۆژی نەبوو ناتوانی شازدەی بگریتن. ئەوە بە کورتی مانای ئەو خاڵەی بوو ئەو بابەتەی بوو وصلی اللە وسلم علی سیدنا وحبیبنا محمد.